بەڵێ سپاستان ئەکەین لەگەڵمان بەردەوامن. لە ئێستادا لە دادگاکانی سنووری پارێزگای سلێمانی بۆ داکۆکی کردن لە مافی هونەرمەندان بە تایبەت موزیسیانەکان کار بە یاسا ئەکرێت و لە ڕێگەی یاساییەوە لە ڕاستیا داکۆکی لە مافەکانی ئەمان ئەکرێت جا ئەم داکۆکی کردنە لە دادگاکانی با بڵێین سنووری پارێزگای سلێمانی بۆ هونەرمەندان بە چ شێوەیەکە؟ کام یەک لە کێشەکانی هونەرمەندان بە تایبەت موزیسیانەکان لە ڕێگەی ئەم یاسانەوە ئەکرێت کاری لەسەرا بکرێت و بەدواداچوونی بۆ بکرێت و مافەکە بۆ خاوەن مافەکە بگەیڕێنرێتەوە؟ ئەمە بابەتێکە ئێمە بە میواندارەتی زۆر بەڕێز ئەژی ئەیاد شارەزای دادوەری لە بواری میوزیک زیاتر زانیاری لەسەر وەرەگرین. سڵاو لە بەڕێز زۆر زۆر بەخێر بێیت. سپاستان ئەکەم کاتێکی خۆش بۆ ئێوە ڕۆژێکی هەر سەرەتا با بێینە سەر ئەوەی کە ئەم یاسایە کە لە ئێستایا بۆ داکۆکی لە مافی هونەرمەندان کاری پێکرێت چی لە خۆ ئەگرێ؟ بێگومان یاساکە یانزە بەش لە خۆ دەگرێت، یاساکە ئەوەی کە پێویستە ئێمە باسی بکەین لە ساڵی 2012 لە پەڕلەمانی هەرێمی کوردستان دەرچووە، یاسای ژمارە 17 ساڵی 2012 لە یانزە بەش پێکهاتووە و هەروەها لە 47 ماددە پێکهاتووە. کە مافی دانەر و هاوسێکانی لەخۆ ئەگرێت. مافی دانەر و هاوسێکانی واتە مافی ئەو کەسەی کە کارێک ئەبێتە هۆی داهێنانی کارێک و هەروەها هاوسێکانی واتە ئەو هاوەڵانی ئەو کەسانی کە بەشدارن لە کارەکە لەگەڵیان. کۆمەڵێکی زۆر ماددە هەیە کە تیایا مافی تاک لە خۆ ئەگرێت تەنانەت تاکی ژەنیاریش. ئەم یاسایە بەڕاستی زۆر بە شێوازێکی جوان دروست کراوە و کاری لەسەر کراوە پێشتریش هەر هەبووە پێشتریش هەبووە لە ساڵ 1970 یاسای ژمارە سێ هەڵە نەبم ئەم یاسایش هەمان هەموارکردنەوەی بۆ کراوە ینی بە هەموارکردنەوەی ئەم یاسایە لە ساڵی 2012 یاسای ژمارە 71 وەک لە یاساکەشە ئاماژەی پێدراوە کاری پێ ناکرێت ئەم یاسایە بەدیلی ئەو یاسایە کە لە ساڵی 1971 لە عێراق کاری پێکراوە، بەڵام ئەوەیە لەوانەیە تاکی هونەرمەند زۆر ئاگای لەوە نەبووبێت چۆن داوای مافەکانی خۆی بکات، ئەیا ئاخۆ یاسایەک هەبێت پاڵپشتی لە ئەو بکات یا پاڵپشتی لە بەرهەمەکانی ئەو بکات. هونەرمەند بەڕاستی چینێکی داماوە، خۆی هیلاک ئەکات، کاتی خۆی زۆر زۆر بڵین بە داهێنانی کارێکەوە سەرقاڵ ئەکات و لە پاشا جاری وا هەیە گۆرانیەکە یاخود پارچە مۆسیقایەکە بە ناوی خۆشیەوە تەنانەت بڵاو ناکرێتەوە. ئیتر یاساکەش ئەگەر پێتان خۆش بێ ئەتوانم باسی بۆ ئەگەر باسی یاساکان بکەین بزانین ئەو یاسایانە چییە و مادەکان چییە کە تایبەتە بە هونەرمەندان و ئەو کێشانە چییە کە ئەم یاسایانە ئەگرێتەوە لە خۆی ئەگرێت. بەڵێ بێگومان با بێمە سەر یاساکە عەفوەن. لێرە لە بەشی یەکەم لە پێناسە و ئامانجەکانە لە ماددەی یەکەم پێناسەکانمان هەیە لە خاڵی سێهەمیا نووسویتی کار کار هەر کارێکی ئەدەبیان زانستیان هونەری داهێنراوە گرێتەوە مەبەستی لی هەروەها ئەومان بیر نەچێ لێرە ئەمە شتێک هەیە پێوترێ سپاردن سپاردن کە وەزارەتی ڕۆشنبیری و لاوانی هەرێمە گرێت و تایبەتە بەوان هەر کارێک بسپێرێ بەوان سپاردنی بۆ بکرێت پارێزراوە بێت چۆن کتێبێک ئێمە کتێبێک ئەنووسین دوای پاشان سپاردنی بۆ کەین بە هەمان شێوە کاری هونەریش هەر هەمان شێوەیە کەسێک موزیکە دانە یاخود کەسێک تەلارسازیەکە بە هەمان شێوە تەنانەت تەلارسازیشی تیا لە خاڵەکانە. ئەم سپاردنە بە چ شێوەیەک ئەبێ ئەنجام بدرێت؟ ڕێکاری خۆی هەیە هەڵبەت لە وەزارەتی ڕۆشنبیری و لاوان هەر بڵین سێکتەری هەیە تایبەت بە بڵاوکردنەوەی کتێبە سێکتەری تری هەیە تایبەتە بە. نا لە بواری ئیشی هونەری مەبەستمە. بەڵێ بەڵێ ناڵێم ئەویش بە هەمان شێوە هەر هینی خۆی هەیە لایەنی تایبەت بە خۆی هەیە شوێنی تایبەت بە خۆی هەیە کە سپاردنەکەی لێکرێ بۆ کاری هونەریش باشە تۆمارکردنە. بەشەکانی تری؟ بەڵێ ئەوەی کە گرنگە لە کاری وەرگیراوە ئێستا بڵین هەر لە پێناسەکانە حەوتەم کاری وەرگیراو هەر کارێک کەوا پشت بە کارێک یان زیاتر لە کارێکی پێش خۆی ببەستێت وەک وەرگێڕان یانی تەنانەت وەرگێڕانیشی لەخۆ گرتووە بەڵام دایمی خوا هەموو یاساکان جەخت لەسەر دوو خاڵی گرنگ ئەکەنەوە یەکەمیان ئەوەیە کە ڕێکەوتنێکی پێشوەختە لە بینی ئەو دوو لایەنە نەبێت و هەروەها مافی دانەرە سەرەکیەکە فەرامۆش نەکرێت تەنانەت مافی ئەوانەشی تایە کە یەکەم جار کارێکەکەن و یەن لە کوردستان بڵاویەکەنەوە بەڵام بە مەرجێک ئەوانیش بە هەمان شێوە مافی ئەو تاکە عێراقیە بپارێزن کە لە لای ئەوان کارێک ئەکات. یاساکە زۆر زۆر بە شێوازێکی باش نووسراوەتەوە یان وێنەگرتنی هونەری یان پوختەکردن یان کورتکردنەوە یان هەر شێوەیەکی تری ئەو کارانی شیاوی دووبارە داڕشتنەوە یان گۆڕانکاری لێرە بە. بە وشەیەکی تر دێتەوە لامان و باسی شێوازی دووبارە داڕشتنەوە کە من بەڕاستی بۆ موزیسیانان زۆر گرنگە کە کارێک دووبارە دائەڕێژنەوە زۆر زۆر گرنگە ئێمە هەوڵ بەین کەمترین گۆڕانکاری لەو کارە بکەین لەبەرەوەی لە کاتی داڕشتنەوەیە ئەگەر بێت و ئیتیفاقێ نەبێ لە بەینی ئەو دوو لایەنە کە داڕێژەرەوە و ئەوەی کە کارەکەی بۆ کراوە داڕشتنەوەی بۆ کراوە ئەکرێ هەنێ جار ئیشکالیات دروست بێ لەبەرەوەی مافی دانەر ئەگۆڕێت بۆ ئەو کەسەی کە دایڕشتۆتەوە یانی لە موزیکا arrange ی کردۆتەوە ئەبێ زۆر زۆر ئاگامان لەو حاڵەتانە بێت. لە بابەتی copyright یشا باسی زۆر شتی تایە لە مادەی 36 هەڵە نەبم با بێمە سەر مادەی 36 بۆیە ئەو بازە ئێم دوای پاشتر لینکەکەی دانین هەمووان ئەتوانن سوودمەند بن لە خوێندنەوەی. ڕێگەیەکەوە ئەکرێت دەست بکەوێت؟ بەڵێ من خۆم بۆتان ئەنێرم. مەبەستمە هاوڵاتیان لە چ شێوەیەک ناتوانن؟ هەر ئەتوانین بڵاوی بکەینەوە هەر بە هەر شێوەیە بێ هەیە یاساکە هەر ئەگەر بچنە سەر یاساکانی پەرلەمانی هەرێمی کوردستان یاسای ژمارە 17 ساڵی 2012 تایەتی بە شێوەیەکی ئاشکرا و ڕوون. بەڵێ مادەی 36ەم یەکەم سزا دەدرێت بە بەندکردن بۆ ماوەیەک لە یەک مانگ کەمتر نەبێت و لە ساڵێک زیاتر نەبێت و بە غەرامەیەک لە 500 هەزار دینار کەمتر نەبێت و لە 1,500,000 دینار زیاتر نەبێت، یان بە یەکێک لەم دوو سزایە هەر کەسێک یەکێک لەم کردەوانەی خوارەوە ئەنجام بدات. باشە. یەکەم فرۆشتن یان بەکرێدانی کارێکی پارێزراو بە پێی حوکمەکانی ئەم یاسایە، یان بە هەر شێوەیەک کارەکە بخاتە ئاڵوگۆڕکردنەوە. بەبێ ڕەزامەندی نووسراوی پێشوەختەی خاوەن ماف لەسەر ئەم کارە. کەواتە کەس بۆی نییە لە خۆیەوە بێت کارێ بڵاو کاتەوە یاخود بازرگانی پێ بکات لە پشتی دانەرەوە پارەی پێ پەیا کات، ئەمانە ڕێگەی پێ نەدراوە و وەکو لەسەرەوە ئاماژەم پێ سزای بۆ دانراوە. دووهەم لاسایکردنەوەی کارەکە یان فرۆشتنی یان خستنەڕووی بۆ فرۆشتن یان ئاڵوگۆڕکردنی یان بەکرێدانی لەگەڵ زانینی ئەوەی کەوا لاسایی کراوەتەوە. یانی من ئەگەر بشزانم کارێک لاسایی کراوەتەوە ئەم کارە مافی دانێرێکی دیاریکراوی بەسەرەوەیە چ بزانم چ نەزانم من دووچاری بابەتی لێکۆڵینەوەی سزاییە بم لەسەری با بێینە سەر خاڵەکانی تریش زۆر خاڵی تایە. باشە جا ئێستا با من ئەم پرسیارە لە بەڕێزت بکەم دیارترین گرفتەکان کە هونەرمەندانی ئێمە لەبەری سەردانی دادگاکان ئەکەن چیە و تا چەند بەم یاسانە چارەسەر کرا کێشەکانیان؟ پێشتر لەبەرئەوەی ئەمە نەبووە بۆ یەکەم جارە لە پارێزگای سلێمانی کە شارەزایەکی داوەری دیارەکەن لە بواری موزیکا بۆ ئەمە لە کەیەکەوە ئەم یاسایە بەڵێ ئەم یاساکە لە 2012 ەوە هەیە. نا وەکوو جێبەجێکردن و ئیشپێکردنی. وەکوو جێبەجێکردن و ئیشپێکردنی هەر لە دوای ئەوەی کە یاساکە دەرچووە لە 90 ڕۆژ دوای کارپێکردنی تیایەتی ئیتر بەرکار بووە ئیتر توانراوە کاری پێ بکرێ بەس ماڵم لەوانەیە زۆر ڕۆشنایی نەخرابێتە سەر تیشکی نەخرابێتە سەر دایم هەمیشە کورسات پێشەنگە لەوە دایم دەستان خۆش بێت. لە ئێستادا کاری پێکرێت و بەشێک کراوەتەوە لە دادگاکانە تایبەت بۆ بەڵێ بەڵێ لە لە 2021 شا هەڵە نەبم بە نووسراوێکی وەزارەتی ڕۆشنبیری و لاوان کۆمەڵێکی زۆر کارە فۆلکلۆریەکان وەستێنراون لە کەناڵەکانە بۆی کاری پێوە نەکرێت. بەڵێ کاری پێکراوە بەڵام ئەوەیە تا چ ڕاددەیەک من باوەڕم پێیەتی بۆ نمونە تاک بەداخەوە وا ئەزانێ ئەبێ لەسەر سینیەک مافەکەی خۆی بۆ بهێنرێ نا من ئەگەر خواردنێکیش بخۆم ئەبێ بڕۆم خۆم هەوڵێکی بۆ بەم شتەکانی کەرەستەکانی پێویستەکانی ئامادەکەم ئەمیش بە هەمان شێوە وایە تۆ ئەگەر خۆت داوای مافی خۆت نەکەی یانی خەڵک بۆت داوا بکات نابێ تۆ خۆت داوای مافی خۆت بکەی. بەڕێزت باست کرد هەندێکیان فۆلکلۆرە خاوەن بەرهەمەکە لە ژیانا نەماوە لە کاتێکا بەرهەمێکی نیشتمانیە لەم کاتانەیا چار چیە؟ بابەتی فۆلکلۆر بابەتێکی تایبەتە بە وەزارەتی ڕۆشنبیری و لاوانی هەرێم خۆی تەبەنی ئەو بابەتانە ئەکات، خۆی لەسەر بابەتی فۆلکلۆرە وەستێت، بەڵام ئەگەر دانەرێک لە ژیانا نەمابێ، پرسیارێکی زۆر جوانە کرد. ئێمە هونەرە پراکتیکیەکان تا ماوەی 20 25 ساڵ لە دوای کۆچی دانەرەکەشیەوە مافی یاسایی و مافی دارایی هەیە بەسەریەوە. ئەو کارانەی تریش بە گشتی 50 ساڵ لە دوای ژیانی دانەرەکەش دادگا بە هەمان شێوە مافی بۆ دابینەکا. لە دوای 50 ساڵیش لەوە ئەوجا پەنا ئەبرێتە بەرەوەی کە ئایا ئەمە کارێکی فۆلکلۆرییە یاوەخود بە زەرورەت لە ناو خەڵکا هەیە، کەوتۆتەوە سەر ئەوەی کە کارەکە خۆی بەڕاستی خۆی خۆی هەڵەسەنگێنێ. ئایا هەموو کارێک شیاوی ئەوەیە تۆ پێی بڵێی فۆلکلۆرە؟ بێگومان نەخێر. ئەو کارانەی کە ئەبێتە فۆلکلۆر ئەبێ دەنگدانەوەی هەبێ لەناو لەناو کوچە و کۆڵان و لە هەموو شوێنێکا. باشە جا ئێستا ئێمە هەندێک لە کارە فۆلکلۆرەکانمان لەسەر زمانەکانی تر سوودی لێ بینراوە بێ ئەوەی کار ئاماژە بەوە بکرێت ئەمە لە ڕاستیا هونەرمەندێکی کورد کردوویەتی. لەم کاتانەدا ئایا هیچ کارێکتان کردووە بۆ ساغکردنەوەی ئەو بەرهەمانە؟ خۆی ئەبێت تاکی هونەرمەند خۆی لەو بابەتە کار کات ئەو کارە بناسێنێ بەداخەوە. ئێستا بۆ نمونە مامۆستا حەسەن زیرەک بەرهەمی هەیە براوەتە سەر زمانی فارسی باسیشی نەکراوە ئەمە مامۆستا حەسەن زیرەکە بە ناوی فارسیشەوە با بڵێن بڵاو ئەکرێتەوە لەم کاتانەدا ئایا لە ڕێگەی ئەم یاساوە هیچ کارێک ئەکرێت؟ بەڵێ خۆی کەوتۆتەوە سەر پەیوەندی نێوان ئەو دوو وڵاتە و مافی تاک تیا چۆن ئەپارێزرێت تاکی هونەرمەند تیا چۆن ئەپارێزرێت بەڵێ ئەوەشی تایە چ من کارێک بێنم لە دەرەوە کە دانەرەکەی مابێت و سکاڵام لەسەر تۆمار بکات بە هەمان شێوە ڕێکاری خۆی هەیە ئەگیرێتە بەر و چ کارێکی ئێمەش ببرێتە دەرەوە کاری لەسەر بکرێت بەبێ ڕەزامەندی دانەرەکەی ئەویش بە هەمان شێوە کاری لەسەر دەکرێت بەڵام دایمی خۆ هەنێ شتەیە لە سەروو من بەڕاستی نازم هەنێ شتیشێ لەوانەیە تیای نەبێ بە ڕوونی وەکو خێڵ بەڵام ئەو دایمی خۆ ئاماژەی بۆ ئەکات بە شێوی ئاماژە پێتان پەیوەندی نێوان ئەو دوو وڵاتە تا چ ڕادەیە ئەوە هەڵەگرێت کە بەرز بکرێتەوە ئەم کێشەیە و بگاتە ئاستی وەزارەتەکانیان و پێکەوە ئیتفاق کەن لەسەر. کەواتە پەیوەندیە دیپلۆماسیەکانە. زۆر گرنگە بەڵێ. باشە کاک ژیر ئەمەی کە باسمان کرد زیاتر کێشە یاساییەکانی هونەرمەندانە و گۆرانیبێژانە و میوزیسیانانە، چی سەبارەت بەو کێشە و گرفتانەی کە هونەرمەندان لە بواری فیلم، دراما، شانۆ، ئەو کێشە دیارانە چین کە ڕووبەڕوویان ئەبێتەوە و ئەو کێشانە چین کە لە بەند و یاساکانا باسی لێوە کراوە؟ بەڵێ هەمووان بڵێین جەخت لەوە ئەکرێتەوە کە دانەر مافی پارێزراو بێ، بەڵام بۆ نمونە کارێکی سینەمایی وەکو جەنابت ئاماژەت پێکرد زیاد ئەکرێت لە دانەرێک هەبێت. بۆ نمونە کارێکی سینەمای ئەکرێ دەرهێنەرێکمان هەبێت و هەروە چیرۆکێکمان هەبێت و ئەکرێ موزیسیانێکمان هەبێ کۆمپۆزەرێکمان هەبێت soundtrack ی کردبێ بۆم فیلمە لێرە بە هاوبەشی ناوبرێت. هاوبەشی چییە؟ ئێمە بۆ نمونە سێ هاوبەشین پێکەوە ئەم کارەمان کردو ئەم سێ هاوبەشە مافی تەواویان هەیە بەسەر ئەم کارەیە ئەم سێ هاوبەشە هەرسێکیان بەدانەر دائەنرێن مەگەر خۆیان لە نێوان خۆیانە ڕێکەوتنیان کردبێت و کەسێک هەبێت کە ئەو کەسە بیرۆکەکە هەڵگرێت و ئەو کەسە بێتە خاوەنی ڕاستی کە بە هەموو شتێک ڕاستی کەوتۆتە سەر ئەوەی ئەمانە چۆن ڕێککەوتون لەسەر کردنی کارەکە ئەوە زۆر زۆر گرنگە تەنانەت تاکێک ئەگەر لە کارێکا بەشدار بێت مافی هەیە ئەو کارە دەستبەرداری شایستە دارایەکانی خۆی بێتایە و ممارەسەی کا بەڵام بە شێوەیەک زەرەر بە هاوبەشەکانی تری نەگەیەنێت هەموو ئەمانی تیایە. زۆر باشە ئێستا یەکێ لە کێشە باوەکانی بواری بە تایبەت میوزیک بۆ هونەرمەندانی ئێمە ئەم بابەتی copyright ەیە چی کراوە لە ڕێگەی ئەم یاساوە یاسایەوە بۆ copyright؟ سزای زۆر باشی تیایە تەنانەت دەگاتە زیندانی کردن بۆ ماوەی ساڵ و زیاتریش لە دوو حاڵەتی دووبارەکردنەوە ئەگاتە سێ ساڵ و هەروەها غەرامەکردن بە بڕی 500 هەزار و پاشان زیاتر بۆ ملیۆن بۆ ملیۆن و نیو بەم بەم شێوازە کاری لەگەڵا کراوە بەڕاستی کەوتۆتە سەروی تاکی هونەرمەندیش چۆن پەنا باتە بەر دادگا بۆ چارەسەرکردنی کێشەکەی بەڕاستی سەر لە کۆمەڵگەی مەدەنیە ئەوە جوان نییە ئەم بڵێ وای کرد ئەو بڵێ وای کرد نا شوێنێک هەیە پێوترێت دادگا و ئێمە توانین مافەکانی خۆمان لێوە وەرگرینەوە. بەڵێ کاک ئەژی پێشنیارتان بۆ تەواوی هونەرمەندان چییە؟ هەر هونەرمەندێک ڕووبەڕووی گرفتێک ئەبێتەوە، ڕووبەڕووی کێشەیەک ئەبێتەوە، کێشەکەی کە ئەکرێت لە دادگاکانا چارەسەرێکی هەبێت، پێشنیارتان بۆی چییە؟ خۆی بەڕاستی ڕەبی کەس گرفتی نەبێت، بەڵام ئەگەر گرفتێکی لەو شێوە دروست بوو یەکەم پێویست ناکا کە social media و میدیا و ئەمانە بابەتەکان دایم تەزەهومەکەن گەورەیەکەن بۆیە ئەگەر بکرێت ڕێکەوتن هەبێت لە نێوانیانە ئەوە زۆر زۆر باشترە پاشان هەر کەسە پابند بێ بە بەو بەو بابەتی خۆیەوە بەو بۆ کاری خۆیەوە کە ئیکا یعنی تەجاوز نەکاتە سەر مافی هاوڵەکەی هاوسێکەی کە وا ناوبراوە لە یاساکەشە چونکە مافی هەموو تاکێکی تایە بەڕاستی ئیتر تاکی هونەرمەندیش بەڕاستی هەر ئەوەی هەیە کە من بیڵێم پێشنیارم بۆی ئەوەیە کە هەوڵبەن بۆ نمونە موزیسیانان بەتایبەتی کارەکانیان بنووسنەوە، نووسینەوەی کارەکان زۆر گرنگە بەڕاستی یانی ئێمە بەجێهێنەری زۆر باشمان هەیە موزیسیانی زۆر باشمان هەیە بەجێهێنانەکە بەڵام زۆر گرنگە بابەتی نووسینەوە بەڕاستی پەرەی پێ بدرێ چونکە داهێنان لە نووسینەوەیە بڕوا بکەن تۆ هەرچەند بیت پارچەیە بێنی شاکارێ بێنی ئەدائی کەیتەوە چەند جار ئەم ئەدا دووبارە کەیتەوە نابێتە ئەوەی کە تۆ خۆت کارێ بنووسیت وەک ڕۆڵێکی خۆ سەیرەکەیت دڵنیابە زۆر زۆر خۆشترە. زۆر باش بەڕێزت باسی social media ت کرد ئەوەی کە ئێستا لە ڕێگەی social media وە کێشەکان چارەسەرەکرێت لە ئەم بوارەدا هەندێک جار هونەرمەندانی مە بەڕاستی پەنا ئەبەنە بەر social media بۆ باسکردنی کێشەکانیان چون ئێستا لەوانەیە یان نەزانن ئەم ڕێگە یاساییە هەیە یان تۆزێک ڕێگەکە خاوە لەوانەیە ئەوان زۆر نەتوانن لە کاتی خۆیا ئەو وەڵامەی لێ وەربگرن. ئایا بەڕاستی سۆشیال میدیا ئەوەی کە ئەگوزەرێ لە ئێستایا تیایا بۆ چارەسەری ئەم کێشانە بەڕێزت لات وایە باشە یارمەتیدەر بووە یان هەر لات وایە بە شێوەیەکی گشتی ئەبێ ئەم ڕێگەیە تر نەگیرێتە بەر؟ لە ڕاستیا ئێمە گەر بێت و سەیری بابەتەکە بکەین بە تێڕوانینێکی لۆژیکیانە ئایا سۆشیال میدیا ئەکرێ باشترین مینبەر بێت بۆ چارەسەرکردنی گرفتەکانمان؟ بێگومان نەخێر. ناکرێت سۆشیال میدیا لە دادگا بەهێزتر بێت، ناکرێت سۆشیال میدیا لە دادگا باشتر بێت و دادپەروەرتر بێت. دادگا هاتووە خەبیر قەزائی هێناوە، شارەزای داوەری هێناوە بۆ ئەوەی شیاوترین بڕیار بات لەسەر ئەو بابەتە. لەبەرئەوە هەرگیز سۆشیال میدیا ناتوانێت جێگەی دادگا بگرێتەوە. کە ئێمەش ئەڵێین پەنابردنە بەر دادگا بەڕاستی هەڵە هەڵەیەک هەیە لە تێڕوانینمان بۆ دادگا. من بۆ نمونە ئەگەر دوو مناڵم هەبێت ئەمیان من پێم باش بێ شەڕ بکەن پێکەوە یاخود بێن لای من گیر و گرفتەکەی خۆیان باس کەن و من بۆیان چارەسەر کەم دڵنیا بە من ببم بە مەرجع باشترە دادگا توانین بڵێین باوکی هەموومانە دادگا ئەو شوێنەیە کە زۆر بە شێوەیەکی مەدەنیانە مافەکانی تیا فەراهەم ئەکرێت و تیا دەست ئەکەوێت نەک شوێنێکی تر. ئێمە لە وڵاتان یاسای copyright مان هەیە کاری پێ ئەکرێت واتە تۆ ئەگەر ئەتەوێ گوێ لە میوزیکێک گری ئەبێ پارەیەک بەی وەکو ئێمە نیە ئەمە ئاسان بە free تەوە لە بەردەستا بێ و هەمووان واتە سیستێمەکە لەبار کراوە بەڵام لای ئێمە لانێ بەم شێوەیە نەبێ بناغەکە بە باشی نەنراوێ بۆیە هونەرمەندی ئێمە زۆر لانێ هیوادار نەبێ لەم ڕێگەیەوە مافی خۆی وەرگرێ لات وانیە هەنگاوێکی زۆر گشتگیرتری ئەوێ بۆ چارەسەری ئەم کێشەیە؟ بێگومان ئێمە هەرچەند هەنگاو بنێین بۆ ئەوەی کە ئەم بابەتانە بەرەو پێش بخەین و کاری لەسەر کەین هێشتا کەمە ناگەینەوە بە دەرەوەی خۆمان بەڵام لە هەموو بارێکە زۆر لەوە باشترە کە پەنا ببەینە بەر ڕێگای تر کە باو نییە کە ڕێگایەکی تر کە چارەسەری گرفتەکانمان ناکات بۆ نمونە ئێستا ئێمە کەوا ئەڵین لەم یاسایە زۆر مافی هەیە کە تیا باسی چۆن بڵێ وەک copyright بڵین وەکو ناو نا بەڵام مافەکە پارێزراوە تەنانەت ئەو کەرەستانەشی کە پێی تۆمارەکرێت ئەوانەش مسادەراکرێت و ئەگیرێت ئیتر ئەگەر کارەکە تۆزێ خاو بێت هۆکارەکەی ئەوەیە شتەکە لەوانەیە زۆر تیشکی لەسەر نەبووبێت یاوەخود لەوانەیە هەنێ جار زانیاری تەواو نەبێت لەسەری تاوەکو زانیاری تەواو وەرەگیرێ بۆ دانی شیاوترین بڕیار کاتی ئەوێ هەر وەک چۆن هەویرێک پێویستی بە کۆمەڵ تۆزە کات هەیە تاوەکو ئەگاتە ئەو ئاستەی تۆ بتوانی نان پیتزا هەر جۆرێکی تری لە دروست کەی. باشە کاک ژی وەکو کۆتا پرسیار هونەرمەندێک ئێستا بەرهەمێکی لە بڵاوکردنەوەیە یان بەرهەمێکی بڵاو کردوێتەوە یان چەند هونەرمەندێک فیلمێکیان بەرهەمهێناوە و بەرهەمەکان لە سینەماکانا کارەکات لەلایەن هونەرمەندێکی ترەوە لە سۆشیال میدیا کە بەکارەهێنرێت ڕەخنە لە ڕەخنەیەکی با بڵێین نادروست یان تەشهیر بە ئەم هونەرمەندانە ئەکرێت ئەم هونەرمەندانە لە یاساکەی ئێوەیا جێبەجێ کراوەتەوە کە بتوانێت بێتە دادگاکان و داوای مافی خۆی لەو هونەرمەندە بکات کە تەشهیری پێکراوە؟ بێگومان بەڵێ هەر کەسێک کە زیانێکی مادی یا مەعنەوی بگەیەنێ بە دانەری کارێک بێگومان سزای خۆی هەیە، لێپێچینەوەی لەگەڵ ئەکرێت، هەرچەنە سزاکە بە شێوەیەکی ڕوون دیاری نەکراوە، بەڵام لێپێچینەوەی بە دڵنیایەوە لەگەڵ ئەکرێت و دڵنیاشە سزای ئەدرێت. بەڵێ چونکە زۆر ئەیبینین ئێستا لە سۆشیال میدیا ئێستا هەر فیلمێک بەرهەم هاتووە و لە سینەماکانا کارەکات و زۆرن ئەو هونەرمەندانەی کە قسەی خۆیان لە سۆشیال میدیاوە بڵاوەکەنەوە و لە account ی تایبەت بە خۆیان یان لە page ەکانیش کاری پێکرێت و بڵاوەکرێتەوە باس لەو کارە هونەریە ئەکرێت. بەڕاستی خۆی گرفتی تاکی ئێمە ئەوەیە کە لە شتەکە نازانێت و ئەبێتە ڕەخنەگر لێی. خۆی ڕەخنە پرەنسیپی خۆی هەیە تۆ ناکرێ ڕەخنە بگری لە کارێکی فلیمێکی سینەمایی لە پارچەیەک گۆرانی لە شانۆیەک هەتاوەکو نەزانی پێوەرەکانی ڕەخنە چین. خۆ ڕەخنە ئەمە بابەتێکی هەڕەمەکی نییە بڵێم ئەم کارە جوانە ئەم کارە جوان نییە. ئەبێ لانی کەم ئەوەنە بزانی ئایا مەبەست لە جوانی چییە لە کارەکەیا خۆ هەر کەسێک کە ڕەخنە ئەگرێ ئەڵێ ئەم کارە جوانە یا جوان نییە گوێ لە پارچەی مۆسیقا ئەگرێ ئەڵێ جوانە جوان نییە ئەڵێ خۆشە خۆش نییە کاکە وا سەیر ناکرێ بێ بگەڕێتەوە بۆ لای فەیلەسوفەکان بزانی چۆن ئەوان ڕەخنەیان چۆن گرتووە یانی دنیایە پێوەر هەیە بۆ ڕەخنەگرتن گرنگترینیان ئەو پێوەرانەن کە کانت یاخود کانت و مارتن هایدگەر لەم دوادوایانە لە چلەکانە مارتن هایدگەر دایناوە بۆ شێوازی ڕەخنەگرتن لە کارێک کە بێ لە ڕاستی کارەکە بکۆڵیتەوە کانتیش پێوەری هەیە بۆ جوانی ئەو جوانیانە بڵین جوانی کارەکە چۆن دەستنیشان ئەکرێت چۆن ئەکرێ بەڕاستی لایەنێکی فەلسەفی تیایە تۆ ناشکرێ بەڕاستی سۆشیال میدیا وەکو باشترین مینبەر بەکاربینی بۆ ئەگەر من ڕەخنەیەکم هەبێ وەکو خودی خۆم هەتاوەکو کەسەکە وەستابێ ڕاستەوخۆ گەر پەیوەندیم هەبێ لەگەڵیا ناڕۆم لە شوێنێکی ترەوە ڕەخنەی لێ بگرم پاشان ڕەخنەکەی منیش خۆ ئەبێ بزانم تا چ ڕادەیەکە بەڕاستی ئەو کارێکی کردو تازە ئەو کارە کراوە یعنی من ڕەخنەی لێ بگرم بڵێم چی version ێ بەرزی کەرەوە ئەو دڵنیا بەخۆی هەست بەوەکە کاتێکیش. هەستی بۆ کرد خۆی لەوانەیە چەنەها level ی تر کارەکەی بەرز کاتەوە. بۆیە پێشنیارەکەی من ئەبێ وەکو پێشنیاریش وابێ نەک وەکو ڕەخنە، چونکە ئەو ئەو داهێنانی کردو خۆ من ئەوەشم نەکردووە. سپاس بۆ بەڕێز. سپاس بۆ ئێوە. خۆشحاڵ بووین. سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس دەستان. ئازیزان لەگەڵتان.